ئای لە ناوازار جوانان لە بەتەنیان مەڵ بژاردی هیچیان وەک تۆ جوان نەبوون زۆرم چاوی بەخماردی بەدڵ و گیان خۆشم ویستی دڵی خۆم پێ سپاردی پەیمانمدا جێت نێڵم هەزار سوندم بۆ خواردی ماوەیەکە گۆڕاوی تەواو هەناسە ساردی پێم ناڵی بۆچی گۆڕای چیت لە منی ئاژاردی ئەو ڕۆژانت لەبیر چوو جوابم لە بۆ دەناردی شەوان داتمە ژوانێ لایەگەڵم ڕادەبواردی سەردت لەسەر سینگ بوو حاڵی گەرنم دەژماردی هیچیان وەک تۆ جوان نەبوون سندت جوانی نازاردی مەلا جامید بە قورێمان لەگەڵ مەیدانی ئاردی بۆ بەڵێن زراریم نەبۆی ناڵێم بەساردی بۆ کاک بەڵێن زراریم نەبۆی ناڵێم بەساردی خوانەکە بۆ من نەبی دەمرم مەرگم لە پێشە لە ماڵێ نایەت دەرێ بەختی منی دەروێشە هەی دەتهێنمە پێشاوی خۆم بە خەیاڵ و ئەندێشە لە دووری بەژن و باڵات بە شمازار و ێشە دەترسێم لەسەر باڵات تووشم بێ شەڕ و کێشە زۆر دەترسێم لە براکەی بیللا دەڵی گامێشە لە خۆڕا شەڕاویە سەرسەری شەقۆ کێشە بۆ کاک بەڵێن زراری دوور بێ لە شەڕ و کێشە لە بەراو سایلەت دەمرم بیللا دەڵی دەروێشە لە بەراو سایلەت دەمرم بیللا دەڵی دەروێشە ئای ژیان خۆشی نەدامێ بێزگە لە غەم و کەسەر هەموو ڕۆژێ هەرگریان ڕۆژێ نەژێن بەختەوەر نەزانم لە دەست خەڵکی بڕۆم ڕوو بکەمە چێندەر لە ماڵی خۆم دانیشتوم بەبێ ئاگە و بێ خەبەر لەسەری سوخۆڕایی دێن دەدەن تانە و تەشەر ئەو خەڵکە زیان لەوێ لای منێکی قەلەندەر بۆ عەلێم بوون باگر خزم و کەس و دەور و بەر خەریکا هوناڵم بگاتە ڕۆژی مەحشەر دەزانم ئەو هابڕوە عالم دەکەوتا خەدەر یان لە زیندانی دەکرێم وەک یوسفی پێغەمبەر یان بەناغ دەکوژرێم وەچی حەزرەتی حەیدەر وەچی محەممەد ڕەزا شای لەبا بکرێم دەرێ بەدەر لە ئاسمانی ئازادی وەک باسی دەگرم لەنگەر دەدەم لە شەقەی باڵم لە هەولێرێ دەسمە دەر هەرچی کاک بەڵێن دەیڵێ بەسەر سا و بەسەر سەر بۆ زۆزن گورانی لە فەرمانی ناچمە دەر شالی شوانەی عایشەیە دەیڵێم کورت و مختصر لەگەڵ مامە فەرمانم باڵ دەگرێوە کوکۆپتەر هەرفە قازی لێ دەدا وەک سەیارەی چاڵێنجەر لەو خودایان داوایە و دووربی لە چاو و نەزەر شومەدا خوازی ئەوچە کە حەزی لێ دەکردم شومەدا خوازی ئەوچە کە حەزی لێ دەکردم پشتوێنێکیان بۆ بەسم قاتێکیان لەبەر کردم جووتیە کڵاشی دۆمی سفریان لە پێکردم دەمان شەیە چوار دەخۆر لەبەر کەمەریان کردم چوومە لای ژیرەی حەلاق جوان سەری بۆ چاکردم تانکەڕیشیان بۆ دانام قژیشیان بۆیان کردم ماڵی دۆساناوا بێ کە ئەوەیان بۆ کردم لە تایەفەی خۆمانە شیڕی سپی بوو بردم لێک زێ جام ڕەژوەسا دەستەکە سواری کردم وەرحاصڵ شوم بۆ ئەوێ بەخێر هاتنیان کردم باوکی کچە هاتە پێش هەر قسەی بۆ دەکردم وای زانی دەوڵەمەندم ماساوی بۆ کردم ئەو نەوە دەورما هات هەر خەجاڵەتی کردم بڕوا و قەناعەتان بێ دوات شای بۆ تێ ئەکردم هاتە سەر باسی سەروەد کە پرسیاریان لێ کردم وتم کوڕە فەقیرم چوار مۆڕەی لێ کردم ئەی حساب کە هەر بەر لە خەو بە بۆ کەس زەریان کردم ئاگام لێ بوو لە دواوە نەعەلیان تێگردم بۆ کاک بەڵێن زراری دەڵی ناوی نەبردم بۆ کاک زۆز و کورانی برای بەدەست و بردم بۆ کاک شوان عایشەیە دەڵی لە بیری کردم لەگەڵ مامۆستا دەیڵێم ئەمشەو زۆر گەورەت کردم هەی ئەمشەو زۆر گەورەت کردم
وقيار منيا لنا ومملكتي بين وبين الله زوانا وخال وختي لعمري من داليوا عشق موكلقتي خوابكادو معصم داتي لو سرقونا ورومتي زوتي ممشي خر كردون وكسيوي ساسبتي بوزاري الرعميناكا يارم بوكلق دادلتي سيرو زارك نايمينم اي لو بخت النقبتي دل دارم خوش ويسم وعدمرم لو حسرتي عمل لو همو جاني تو لو نعزو نعمتي اتول كيف وشادي من لو خمو خفتي بوبل انزراري صلاو لو صامو هيبتي صلاو نزادي سورسيان وعدي لم لو درفتي لقال ما مفرماني لبرساوني وقوتي كوتة دسينا مردان زمان شندم سودية كوتة دسينا مردان زمان شندم سودية كوت مشبار ودوخية لدى زبعزح السودية هاي كيف مبوك الساندية لميدان روبرودية أم بياوتي أم غيرد لدواي أخلاق وخودية أمروك الروي لمنا سبين يبولاي تودية زور لخود باي مبا مالي أو روجا كودية دنيا كاروا سرايا روجا روجي لدودية هاي تولا كرنا وشرتا أو جدران يا زودية بياوتي بوانية كل الرومة تدموبية بو بلين زراري هواي ددم يقبندي والله بياوتي كردن كاك بلين بزلتودي هاي كاك بلين بزلتودي بسرتي خوشويز بخير بيه كاكا ايوه عايلة برسر سنقد دمرم ضلي باخسو باوانا لبرا وقرني دمرم فرلا موري ومرزانا زلفت ضلي حترانا كزقد الأصر ملانا عقر روجي ندمينم دنيا ملالازين دانا لصري سخوراي بو عمديدك ايجانا بو تساوي تراجد بو دم كيت النشانا لكي بروي زميلي مالم بيتو ويرانا زواني وقتهم نديتيا لنا وارتي انسانا اوي توي بيزوال نبي بيدي نبي ايمانا لتهو بشني باركت عالي من فريشانا كيني قول بيددي ظلم تيني زيجوانا ازار خوزكم لو كسي شوينة تومي وانا بطي خوي راي نموسي او هنار السيوانا بوهي وكوسرتيا بخير ببويرانا لقلب الانصراري دانش تشان نشانا بدرني فرمان ضلي يعني فرمان بيلانا ياوتي ومردايتي حرنا بلي يعني زوانا وكاك زوز كوراني مردنا وكوراني انا وكريدا يا عايشة صار ورم كاك شوانا المزوان التصوير شازي كاميرا وانا هي من بلنا الشيء هذا والسوق ليدا بوبانزانا عشت و شەیدای جوانی تۆم شەو و ڕۆژ لەمەیخانم بۆچی ناکەی ساڕێژی ئەو هەموو خەموژانم هەز دەکەم لە بێتۆیی من غەریب و بێلانم هەرە وەکو مەزنونی شەیدا ئاوارێ ئەو شێوانم چیم لێ دەکەی هەناسەم بۆ تۆ شێت و دێوانم هەیوام لە دووری شەمعی ڕوود دەسوڕم وەک پەروانم بێوەفای دلێ نایە وام لێ مەکە تاقانم بۆچی دوورم لێ دەگری لە تۆ وایە بێگانم لە خۆڕا بەختم نییە دیلی دەستی زەمانم تاکەی دەدەی عەزابی ئەم دڵە بێتاوانم ئاخر بۆ ڕەحمێ ناکەی بەم حاڵە پەرێشانم
هەی لە دووری باڵای تۆیە ئەم شین و ئەم گریانم دەم کوژی دەم سوتێنی شەیدای ئەو چاوە جوانم تۆ چاتێری هاویژی هەموو دەمێ نیشانم بۆ چاوی تیر هاوێژت هەموو دەمێ نیشانم بۆ خۆت بکە تیماری ئەم دەردە بێ دەرمانم هەی بۆ کوڕەکەی دایە عایشێ هەر چووکەی کاکە شوانم هەی بۆ کاک بەڵێن زراری بۆ تۆیان بەندانم هەی وەکو هیوا کۆسەتی هەڵۆی سەرە و شاخانم مامۆسام لەلایە چووکەی پیاوی پیاوانم دایمەن تەلەبەی تۆمە هەتا لەم کوردستانمە سەد خۆزگەم بەو چارشێوەی ئەو کچەدەی کاتە کۆڵی بریار ڕێزێ بازنمەم لە باشی نەرم و نۆڵی بەشنەی شەمال دەلەنجێ چەندە جوانە کاکۆڵی وەختە لە تاوی ئەو کچەی ڕووبکەممە چاڵ و سۆڵی وانەکە بۆ من نەبی دەستمە ژێر خاک و خۆڵی پێم و داوێزانە دەبم وەگاستی شاخ و دۆڵی دێوڕادەبری بەلەنجە چەند جوان و گورج و گۆڵی لەسەر باڵە شەڕیانە هەمە وەندی و بابۆڵی خۆ ناوێرم بڵێم ماچێ دەڵێ لێم لادە زۆڵی ماچت پیاو نەشەر دەکا وەکسی بۆ تڕامادۆڵی بۆ کاک بەڵێن زراری نەبینم بە کڵۆڵی شادێ هیوا کۆسرەتی یا خوێندەکەویە چۆڵی لەگەڵا ئاغای بێلانەی وا بۆی دەڵێن دوو خۆڵی وا بۆی دەڵێن دوو خۆڵی هەرەوەی خۆشەگەردن هەڵێنێ دەرکەوێ نیشانەکەی گەر بە چاوان بیبینم خاڵی دانەدانەکەی لار و لەنجەی ببینم لەگەڵ پێ پاوانەکەی عارەقەی ڕۆم بسڵێ بە گۆشەی کوڵوانەکەی لەگەڵ مامۆستا دێڵێم ئەخوایە لەم نینەکەی بۆ کاک بەڵێن زراری فەرمان لە بۆی دروستکەی چوی بۆ هەرجێیە خۆش بێ برای خۆت لە بیر نەکەی برای خۆت لە بیر نەکەی هەزار ماشەڵڵە جوانی دەڵێ ماینی عدودی لە بەراو بەژنت دەمرم هەڵسۆوەچی عامودی سەری کوڵمت دەدرەوشێ هەر وەک لیرەی سەعودی دەوەرە بم دەرێ ماچێ خێری ماچی مەولودی وەختە لە دین وەرگەڕێم بمەدیان و یەهودی ریتەی پێکەنینی دێ وەچی کەمان و عودی دەڵێ قاز و خورینجی لە سۆمی مام مەحمودی بەنعلت بن بەدکاران پێمان دەبەن حەسوودی هەر کەس دوو دڵان لێک دەکا زاڵمە وەک نەمرودی بۆ کاکی وا کۆسرەتی سون لێرەیە وجودی شاوێ زۆزک کورانی خوا ئاسم کا مەقسوودی لەگەڵ ئەو کاکە شوانەی بە دوور بن لە عەسوودی لەگەڵ ئاغای بێدانم لێ دەکەمان و عودی لێ دەکەمان و عودی هەرەوەی خوایە بۆ تەواو نابێ مەکر و نازی چاومەسان زۆر گەڕام مێرە و ئەوێ لە گەرمێن و لە کوێسان لە بەراو سینگەر دەمرم لێم بۆتە باخ و بێسان دەگریم و دەناڵێنم واکو سەر خۆش و مەسان باڵایە و چە بۆ من بێ هیچم نابێن و قوسان سوێندم خواردو مانگی پێش با بڕەوە سەرمای زستان هەولەن لەم بۆ داخوازی بینێرم خزم و دۆسان خوا دەکا باڵای تۆم بێ ڕادەگرم لە سەر دەسان وا هەز دەکەم گشت دونیام بۆ دەمبێ بە گوڵستان دەترسیم لە یەکمانکەن نەگەینە هیچ مەبەسان هەزارە های وەگێمە بوختانیان بۆ هەڵەبەسان هەتا لێکیان نەکردن بەدکاران ڕانەوەسان دەیانەوێ لێکمانکەن نەعلەدە لە خۆ پەرستان کوێ بگرە کاکە بڵێن وا دێڵێم دووسێ بەسان
ئەوە مام سەید خۆمان ئەوە مام سەید خۆمانە هیچی نەبێ نقوسان دەبوا پەیکەری هەبا واللهی لە کوردستان بیللاهی لە کوردستان ئەقلێ داخلەوەی لێ نوری چاوانم لەی لێ ئەقلێ لێ داخلەوەی لێ نوری چاوانم لەی لێ تۆ لە بەرام دڵەشێتە نازەنیم پێم دەمەی لێ تۆ لە بەرام دڵەشێتە نازەنیم پێم دەمەی لێ خەیدێەوە نازانم لە مێژە چاوەڕوانم بۆچی ئەو هەم لێ دەکەی چیە سوس و تاوانم هەست دەکەم لە بێتۆی هەمیشە لە زیندانم هەزار خۆزگەم بەو شەوەی گەراتی بۆ جێژوانم دەستت لە ناو دەستم بوو سەرت خست بۆ سەرڕانم دەتگۆ تەنیایی تۆمە من بەبێ تۆ ناتوانم یان دەبێ بۆ یەکتر بین یانە لە گۆڕستانم وازدەوەش قەت ناهێنم بەمانە و بەنەمانم ئێستا ژوا لە من دووری هەواڵێکت نازانم بۆچی دوورت لێگرتوم زۆرت لێ نیگەرانم هەموو شەو یادت دەکەم بە چاوی پڕگریانم چون کاک بەڵێن لێرەیە مەمنونی زراریانم تایبەت بۆ جادێ سوورچیان مەمنونی کوڕەکانم شادبێی وا کۆسرەتی دۆستی بەدڵ و بەجیانم هەرپایە دار بێ زۆزک لێک دەدەم بەندەکانم بۆ کوڕەی دایە عایشێ هەرچووکەی کاکە شوانم ئەو شۆ بە خۆشحاڵیەوە لەگەڵ کاکە فەرمانم شادێ فەرمان بێلانە زۆر بە ئاغای دەزانم سێ بە سێ تەڵاقەوەیە ئەم نیشبەنگۆوە جوانم قوربانت مامۆستاگیان هەرەوەی تۆ گوڵی شەم شەماڵی یاخود جوانی لای تەکەی یارم گوێی لە من نییە هێدفۆنی خستۆتە گوێی ئەگەر بێت و بۆ من بێ دنیا دەخەمە ژێر پێی ئەگەر بێت و بۆ من بێ دنیا دەخەمە ژێر پێی چەند خۆشە تەلەفۆنکە بڵێ پیاوەکە لەکوێی میش بڵێم لە مزگەوتم پێم بڵێ بۆوا دەڵێ ئەوە تا لە سناپە لە گەعدەی بەندان دەڵێ ئەوە تا لە سناپە لە گەعدەی بەندان دەڵێ شادی هیوا کۆسرەتیە با بە جوانی شلکا گوێی ئەم شەو دوو سیدی دەڵێن بەس ئەگەر ڕازی بی پێی بەس ئەگەر ڕازی بی پێی